لەمە زیاتر ئەم هەنارە ناگا. کە سەرما لەم هەنارە هەڵی کرد هەمووی خۆی بۆ خۆی شەق و پەقە بێ و خەسارە بێ. ئێستا بۆ نموونە من ئەم هەنارە ڕۆژانە خۆم بەو سەیارەی خۆمە هەنار بارەکەم بۆ کەرکوک هەموو ڕۆژێک سەفەرێکی کەرکوکەکەم کە ئەچیتە کەرکوک هەناری شارەبانیەت هەناری میسری تیایە هەناری یەمەنی تیایە هەناری شوێنەکانی تری تیایە بەڵام کە ئەڵێی هەناری هەڵەبجە ئیتر ئەم هەنارە لە بازاڕا نامێنێتۆ. تۆ ئەزانی کە لەوێ بوو ئەوە بوو داینێ ئەوە لەبوو دایمەنێ. ئەوە ئیستا من ڕەفیقی خۆم هەیە لە هەڵەبجە خەڵکی. ئەم هەنارە ئێستا جوانەکەی و بڵێین وەسەتەکە و گەورەکە جیا ئەکەین و لا ڕەش و وردەکەیش بە جیا دانێم بە حوکمی ئەم لا ڕەش و وردە ئەمەیان بۆ سرکەمانە بڵێین هەیە بە هەرزانتر ئەیکڕێ هەیشە بۆ سرکەیەتی ئەمەی کە جوان و لە وەسەتەکەی بە جیا دانێین پارەی باشتر ئەکات. ئادەی سەر تر بۆ بێرە. یەک دەقیقە. چەند ماوە؟ دێرەشێنە لای مەنتەقەیە ئەڤەژی تری هۆریکیە ژیرێ زێبۆریۆنن تری ژێر هۆریکیە ئەڤەژی یەتشێ لۆ دزێنە هەنۆرا کۆڵەوە یۆ پێی گوت یەڤەژی یەدە ژۆژیە گەڤەرێ تێت سڵکێ دێرەشێنە ئەم دەمە تشخرێ مەنتەقەیە یە ڤێرە چ عادی دینۆ هێت باس بۆ جمعان مشە حەژێت کرد جدهوی کێتێن کەلام یەمات بن ئەرێ تۆن منۆسبن کەلام یەمە 750 یە ڤێرەیە یەمان ئیرۆنێژی 500 هەنۆرێت ما پزۆرێکە یەت مەنتەقێنە تری پزۆرێکە پژی پێ کونی ڤایاژی مەنتەقێنە. یە بە ئۆمێدێ دێرەشەیە یە مەنتەقێ های هەمە تشتێ لێ تریا و کەڵامیا و سڵکیا و هەمە فێقێ کردەوە یە چلۆ زیای ئەم هەوجای چ گاسە نۆبین هەوجای چ دەوڵەتی دی نۆبین الحمدلله خود مە خودت قەتی. تەعجیلەوە وەچ کابرای وتی لە ناو هەولێر بەناوبانگە مەنتیقەکی کۆنە یعنی ئەمە ئەوە عەمرم بەرەو 50 ساڵ دەڕوا خۆم هەر دیتێ و تەعجیلار هەبووە و بە زۆربەی خواردنیش یعنی بە خواردنە قەدیم و فۆلکۆلۆرەکانەوە بەناوبانگە ئەو مەنتیقەیە. لێرەش زۆربەی خەڵک دێ با بڵێین لۆ ئەو تەیر و تواڵانە میسانە وەکی مراوی کیویە و پۆڕی کیویە، کۆترە، سوسکەیە، قەتێ ئەنواع خواردنی لێیە. بە تایبەتی شەوان دێم مەیخانە لەوەتی خۆشم بە فکر دێ دێم مەیخانە هەر لەگەر دۆست و برادەران و دەمێک هاتچۆی خوانە دەکەین بە بازاڕێکی بە خواردنی کۆتر و سوسکە و تر شتانە بەناوبانگە بەڕاستی.